بە ناوی خوای گەورە و میرەبان. ئازیزانم، سڵاوتان لێبێت. خۆشحاڵم ڕۆژێکی نوێیە و لە شیکاری وەرزشی لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست پێک دەگرینەوە بۆ باسکردنی دوو یاری تایبەت کە یەکیان ئەنجام دراوە و یەکیان ئەمشەو ئەنجام دەدرێت و لەگەڵیشیدا ئەمەوێ قەوسێک وەرگرم بەوەی ئەوەی دوێنێش باسم لە لیڤەرپوڵ نەکرد لە پریمەرلیگ. سەرەتا بەوە دەست پێ دەکەم، باسێکتان لەسەر پریمەرلیگ و لەسەر سەرکەوتنەکەی لیڤەرپوڵ پێ دەڵێم. دۆخی مانچستەر یونایتد و تۆتنهام لە ئێستادا کاتی باسکردن نییە، چونکە پێشتر من تەواو مانچستەر یونایتدم بۆ ڕوون کردوونەتەوە، تەواو ئامانجی ئەمۆریمم بۆ ڕوون کردوونەتەوە، تەواو باسی کارگێڕەکەم بۆ کردوون. ئەمساڵ کە مانچستەر یونایتد لە فێربوونە، لە ئەزموون وەرگرتنی ئامۆریمە بووی کە لە مێرکاتۆی هاوینە ئەم تیپە چۆن خۆی ئامادەیەکە. بەڵام قسەیەک لەسەر لیڤەرپوڵ دەکەین و باسێک لەسەر لیڤەرپوڵ دەکەین و کۆمەڵێک خاڵ ئاماژە پێ دەدەن. هەمیشە ئێمە لە باسکردنی بەرنامەکانە چیمان وتووە؟ وتومانە سەرەتای خول گرنگە بوو کە دەست پێیەکەی، بردنەوەکان گرنگن بوو، بەڵام کاریگەریەکانی یاخود مانەوەی تۆ لەو ئاستە، مانەوەی تۆ لەو دۆخەدا لە مانگی دووسێدا گرنگە، لە مانگی دووسێدا گرنگە. بۆچی؟ ئەمە بۆ بەردەوامیە، کەواتە تۆ تیپێکت ئامادە کردو بۆ تەواوی وەرزەکە کە ڕکابەری کە تیپێکت ئامادە کردو کە بە تەواوی ئەم 8 مانگە لە لوتکەی ئاست و لە لوتکەی ڕکابەریدا بمێنێتەوە. لیڤەرپوڵ بە نمونە وەربگرن، بۆ نمونە ئێوە بینیتان یاری ئێڤەرتۆن کە ئەگەر ئێمە بەراوردی ئاستی ئێڤەرتۆن و لیڤەرپوڵ کەین، بەراوردکاری تێدا نییە بە هیچ جۆرێ، نە لە یاریزان، نە لە ڕاهێنەر، نە لە یعنی شێوازی یاریکردن، نە لە ڕیزبندی، یعنی لە هیچ شتێکە ئێمە ناتوانین بەراوردکاری لیڤەرپوڵ ئێڤەرتۆن کەین. بەڵام یارەکە کەیە؟ یارەکە مانگی دووە. ئەکرێت لە مانگی دووە لە هەموو یاریەکە تۆ بە ڕیتمی خۆت نەبی. کاتێک تۆ لە ڕیتمی خۆتا نابی، تیپەکانی تر زەفەرت پێێنن، تیپەکانی تر ئەتوانن تووشی ئاستەنگیت کەن، هەنێ جارە توانن لێت بەرنەوانێ. کۆی بینیمان ئیسپانیۆل لە ڕیال مەدریدی بردەوانێ، ئیتر هەرچۆنێ بوو دۆخەکە ئیسپانیۆل لە ڕیال مەدریدی بردەوە. وەکوی بینیمان ئێڤەرتۆن هەتا دواسات کۆڵی نەدا تا گۆڵی یەکسانی بەرامبەر بە لیڤەرپوڵ تۆمار کرد. بەڵام یاری دوێنێ بۆ بە تایبەت بە نمونە پێتەڵم، یاری دوێنێ یەکەم یاری بوو کە لیڤەرپوڵ لە تەواوی game ێکە لێدانی بۆ گۆڵ نەبێت. سری ئەو ژمارەیەکەن، game ی دووەمی یارەکەی لیڤەرپوڵ و وڵڤرامپتن، هەموو game ی دووەم، هەموو 45 خولەکی game ی دووەم بە 4 خولەکی کاتی زیادکراوی شەوانێ، لیڤەرپوڵ یەک لێدانی نەبوو بۆ گۆڵی وڵڤرامپتن. واتە ئەم تیپە بە جۆرێک لیاقەی دابەزی، ئەم تیپە بە جۆرێک لە کەش و هەوای یاری چووە دەرەوانێ، یعنی زۆر زۆر قورسە ئێمە بڵین لیڤەرپوڵ لە game ەکە هیچ لێدانێکی بۆ گۆڵ نەبوو. ئەو وڵڤەرهامپتنەی کە game ی یەکەم هیچ لێدانێکی بۆ گۆڵی لیڤەر نەبوو، لە game ی دووەمدا 10 لێدانی بۆ گۆڵی لیڤەر هەبوو و گۆڵێکیشی تۆمار کرد. ئەمە وەکو چی من بۆت باسەکەمەوە؟ وەکو حاڵەتێک ئێمە میشە وتومانە حەسم یاخود بۆ نمونە بەردەوامی گرنگە لە مانگی دووسیا تۆ بەردەوامی بوو بۆ لیڤەرپوڵ بەم شێوەیە بوو. بەڵام لەوە گرنگتر بۆ لیڤەرپوڵ بەدەستهێنانی ئەم سێ خاڵە بوو، چونکە خۆتان زان لیڤەرپوڵ لە دۆخێکی قورسایە. چۆن لە دۆخێکی قورسایە؟ هەفتەی پێشووتر دوو یاری کردووە، هەفتەی ڕابردوو یاریکی جامی کردووە پێگاتی لاوە یارەکەی ئێڤەرتۆنی کردووە، دو یارەکەی ئێڤەرتۆن ئەم یاری وڵڤەرامپتنی کردووە. ئارنی سلۆت پێشتر قسەیەکی کرد، وتی ئێمە کە لە یاری دادەبڕین یاخود ئەگەر یاریزانەکانم هەموو سێ ڕۆژجار یاری نەکەن تۆزێ لە ئەجوائی یاری ئەچنە دەرەوانێ تا بە ئەجواکە ڕایەنەوانێ. ئێستا لیڤەرپوڵ ئەبێ بۆ یاری چوارشەممە ئەستۆن ڤێلا لەسەر قسەی سلۆت بێ لیڤەرپوڵێکی جیاوازتر بێ. ئەزانین ئەستۆن ڤێلا پێکانی زۆرە، ئەزانین ئەستۆن ڤێلا لە دۆخێکی خراپە، ئەزانین ئەستۆن ڤێلا شەمەی ڕابردوو سەرەڕای کارتێکی سووری ئیپسویچ تاون بەڵام یەکسانبوونی نووسیە لە یاریگای خۆیان. بەڵام ئێمە لەسەر و قسەی سلۆت ینی چاوەڕێ دەبین بزانین بالفعل ئەم قسەی سلۆت تاوا گەر یاریزانەکانی سێ ڕۆژجار یارینەکە ناچنەوە ئەجوائی یاری یاخود بۆ یاری ئامادە نابن. بەڵام بارحاڵ ئەم سەرکەوتنە بۆ لیڤەرپوڵ سەرکەوتنێکی زۆر زۆر گرنگ بوو، چونکە بەردەوامیدا بە جیاوازی سێ خاڵی لەگەڵ یاخود جیاوازی 7 خاڵی لەگەڵ ئارسیناڵە و ئەگەر یاری ئەستۆن ڤێلا بەرێتەوە دوا یاری سیتیەتە بەردەم، کەواتە بە بردنەوەی ئەم دوو یاریە تا ڕادەیەکی زۆر لیڤەرپوڵ ئارسیناڵ بێهیوا دەکا، چونکە. ئەگەر تۆ یاری ئەستۆن ڤێلاش بەریتەوە و یاری مانچستەر سیتیش بەریتانێ، ئەمە بە ڕێژەیەکی زۆر دەبێتە هۆی بێهیوابوونی ئارسناڵ کە بە تایبەتی دوایەوەش یاری نیوکاسڵی تر دوای ئەمە لیڤەرپوڵ یعنی یاری چیەوتوی نامێنێ کە تیپەکە مەترسیەکی لەسەر بێ یاخود کە تیپەکە لە دۆخێکی نەخوازراوە بێ لە تیپ لە دۆخێکی ئاڵۆزدا بێت، چونکە تۆتنامی ناو ئەنفیڵدا، ئەرسیناڵی ناو ئەنفیڵدا و هەر لەم نیوکاسڵی ناو ئەنفیڵدا پێما بۆی بیمێنێتەوانێ چێڵسیە مێنێتەوانێ لە ناو ستامفۆرد بریج، یعنی یاریەک وا نامێنێتەوە کە لیڤەرپوڵ مەترسیەکی ئەوتۆی لەسەر دروست بێت لە زمنی شەش گەورەکە، یعنی ئەوەی کە پێڵن Big Six. باش باسی دەربی ئیتالیاتان بۆکەم. لەم من زۆر ڕاشکاوانە قساکەم لەم جەنجاڵیی خولی ئیسپانی، لەم جەنجاڵی هاندەری ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە، یعنی بەجدی فەوزایەکیان ناوەتەوانێ. ڕێز و حورمەتم بۆ هەموو هاندەرانی ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە هەیە، ئەزانم خاوەنی زۆرترین هاندەرن لە تۆپی پێ، ئەزانم زۆرترین چاویان لەسەرە بۆ بردنی هەموو نازناوەکان، ئەزانم کە گەورەترین دوو ڕکابەرن، ئەزانم یاریەکەیان زۆرترین بینەری هەیە کە دەڵێی کلاسیکۆ، هەموو ئەمانە دەزانین و ئێمەش ئیحترامی ئێمەمان گرتووە، ئێمەش ڕێزی ئێمەمان گرتووە. بەڵام بە جدی لەناو سۆشیال میدیایە فەوزایە دروست بووە، من نامەوێ بە وشەیەکی تر ناوی بێنم، یعنی کۆڵنەدانە، کۆڵنەدان. ئەم ئەڵێ تۆ واو کرد، ئەو ئەڵێ تۆ واو کرد، ئەم ئەڵێ تۆ واو کرد. دانیشتۆ ڕسمی دوو ساڵ پێش ئێستا دانێتەوە، ئەم دانیشتوە ڕسمی سەردەمی گواردۆلا دانێتەوە، ئەم دانیشتوە کاکە خۆ ئێمە شتەکانمان هەمووی بینیوە، ئەزانین بۆ ئەم چۆن بۆ زانین بۆ ئەم چۆن بۆ ئێدە لە یارەکانی ترا بێڵن کاکە. یعنی ئێمە هەمووی friend مانن لە سۆشیال میدیا، هەمووی هاوڕێمانن لە سۆشیال میدیا. ئێند کاکە ئەتەوێ شتێ بنووسی مەجال نییە لەبەرەوان، ئەم ڕسمی دانا، ئەم ڕسمی دانا، ئەم ڕسمی داناوە. یعنی بە جدی وا گەیشتۆتە حاڵەتی بێزاربوون. ئێ ئەم شەو بڕۆ سەیری یاری دێربی ئیتالیاکە، سەیری یاری ئینتەر میلان و یۆڤانتۆسکە، پێنج خولەک جارێ هەجمەیەکی وازحی تیا بوو بۆ گۆڵ تۆمارکردن، پاساتی جوانی تیا بووە، ڕکابەری توندی یاریزانەکانی تیا بووە. ڕاستە یارەکە یەک گۆڵی تیا بووە، بەڵام بڕۆ بزانە چەند هەلی ڕاستەقینەی گۆڵ فەوتاوە. باز لاوتارۆ لەبەردەم گۆڵەکە دوو تۆپەکە بە ئاسمانە. خۆ کاکە وەرزش بەس ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە نییە. بەڵێ ئەزانین پێشتریش ڕیاڵ مەدرید ئەمە خەتایانەی هەبووە، بەڵام خۆی مەش زانین تۆ دیفاعەکەیە بۆ وەختی خۆی لە سەردەمی یاریکردن یا بەس بە دەست یاریەکەی. ئێ کاکە من کێ ئێوێ وەرە من ڤیدیۆتان بۆ نێرم پیچیە و نەی بە دەست یاری کردووە لە ناو جەزای تیپی خۆیان و لە ناو جەزای تیپی بەرامبەر و نە بە قاچ یاری نەکردووە. ئی خۆم حاڵەتانە مووی هەبوون لە تۆپی پێ. وەرزش بەم جۆرەیە کاکە. غەڵەتە غەڵەت، وەرزش بە غەڵەتەوەیە. ئێ دەبا یاریەکانی تریش وەکو خۆی بینین. دوێنێ کێ باسی لیڤەرپوڵی کرد؟ کێ باسی ئەو سەرکەوتنەی لیڤەرپوڵی کرد کە بە زەحمەت تۆماری کرد؟ هەر باسی ئەوە بوو دوو مانگ پێش ئێستا حاڵەتێکی وا هەبوو. هەر باسی ئەوە بوو ڕیاڵ مەدرید دەکشێتەوە لە لالیگا و ئەم شتە خورافیاتانە ئەمە کشێت. جا ئەو کاتەش بۆ بەرشەلۆنە ئەیان وەڵا بەرشۆنە ئەکشێتەوە نێ بەس بەرشەلۆنە بەشداری خولی فەڕەنسیەکە. یەعنی بە جدی ئەوەندە قسەی گیرفان زۆر بووە یعنی شتەکان خەریکە و نەبن. جاوتێگەیە لەسەرەوەی کاڵێ هەر درۆ بکە درۆ بکە درۆ بکە تا باوەڕە پێیەکەن. یعنی ئەم شتانە بەم جۆرەی لێ هاتووە. ئێ کاکە یعنی هەر شتە و ئاست و کاتی خۆی باس دەکرێت، تەواو کە باس کرا کۆتایی ئەم شەوەی بەسەرا ڕووی کۆتاییە. ئێستا یعنی من ئێستا دانیشم باسی یاری بەرشۆنە و ڕایۆ ڤالیکانۆکەم، بێم باسی چی بۆ بکەم؟ بێم باسی یاری خیتافی بۆ بکەم، بێم باسی یارەکەی ڕیاڵ سۆسیدادێ بۆ بکەم، بێم باسی یاری ڕایۆ ڤالیکانۆ بۆ بکەم، یا باسی یارەکەی سێلتاڤیگۆ بۆ بکەم، بێم باسی کامیان بکەم؟ باسی یاری بەرشۆنە و ڕایۆ ڤالیکانۆکەم. لەبەرەوە بەجدی من بۆ هەموو کەسێکی یعنی بەجدی من خۆشم بە تەمام سنوورێک بەوانە دابنێم، لەبەرەوەی ناکرێ کاکە تۆ هەشتە و باسی خۆی. لە دێربی ئیتالیا تیاگۆ مۆتا پاش ئەو گرێبەستانەی کە کردوێتی، بە تایبەتی ڤیگا، ڕافایل ڤیگا کە لە چێڵسیەوە هاتۆتە ریزەکانی یۆڤانتۆس، من ئەتوانم بڵێم جێگەی بریمەری پڕ کردوێتەوە. بە پێی منەم یاری ئەم شەو لەگەڵ ئینتەرا بینیم، چونکە هەڵسەنگاندن لەگەڵ تیپە گەورەکانەکری. ئینتەر تیپێکی گەورەیە و تیپێکی بەهێزە و یەکێکە لەو تیپانی کە لە چامپیۆنزلیگا یەک گۆڵی لەسەر تۆمار کراوە و یەکێکە لەو تیپانەی بەڕاستەوخۆ گەیشتۆتە قۆناغی داهاتوو. بەڵام ئەمشەو بریمەر و گاتی و هەروەها تیمۆویە. و دواتریش کە کامبیاسۆ بەشداری کرد و پێشەوەش پۆگبا کە یاری کرد، بەرزترین ئاستی خۆیان پێشکەش کرد بەرامبەر بە هێرشبەرانی ئینتەر، بەرامبەر بە مەهدی تاریمی و بەرامبەر بە لاوتارۆ مارتینێز و بەرامبەر بە دیمارکۆ و بەرامبەر بە دۆمفرێس و کالهانۆگلۆ و دواتر بەشداریکردنی زالویسکی و تورام و یعنی بەجدی یعنی تیاگۆ مۆتا، ڕافایل ڤیگا ئیزافەیەکی زۆر باشیاوە بە هێڵی بەرگری یۆڤانتۆس. بەپێی یاری ئینتەر کە بینی و ئەم سەرکەوتنە، سەرکەوتنی دێربی ئیتالیا، جگە لەوەی کە سەرکەوتنی ئینتەر لە دێربیدا یاخود سەرکەوتنی یوڤە لە دێربیدا، دوو شتی لە پشتەوە بوو. یەکەمیان یۆڤانتۆس بۆ خۆی بۆ گەیشتنەوە بە چامپیۆنزلیگی وەرزی داهاتوو هەنگاوێکی باشی بڕی، چونکە تۆ زۆر مهمە لە ڕکابەرە ڕاستەوخۆکە و بەریتانێ کە ئێستا جیاوازیشیان 7 خاڵە و جگە لەوەش 7 خاڵە یاخود 9 خاڵە و جگە لەوەش ڕکابەری یۆڤانتۆس و ئینتەر میلان وەکو خۆی مایەوە دوو خاڵەکە، یاخود خاڵە زیایی کرد، نەوەڵا بوو بە خاڵە زیاتر، چونکە ناپۆلی تەعادل بوو لەگەڵ لازیۆیە. یاری لازیۆ و ناپۆلیش یەکێک بوو لە یاریە بە چێژەکان، بەڵام لەبەر ئەو فەوزا گەورەی لەسەر یاری ڕیال مەدرید و ئۆساسۆنا نرایەوانێ کەس ئاگای لە یاری لازیۆ و ناپۆلی نەبوو. کەس هەر دانیشتی social media تە کردو بزانی ئەم وشەیە مانای چییە، ئەم لە کوێ واڵێ، ئەم لە کوێ واڵێ و لە کوێ واڵێ و لە کوێ واڵێ. یعنی خەریکە تێگەچێ هیچ یاریە کەس باسی یاری لیڤەرکوزن و هینی نەکرد، یاری لیڤەرکوزن و بایری نەکرد کە بە یەکسانبوونی بێگۆڵ بە کۆتا بە خۆشمانەوە. یعنی ئێمەش چینەوە دۆخەوانێ ناچارمانەکەن کاک، ناچارمانەکەن ئێمەش بچینەوە دۆخەوە. یاری باسی باری بایر لیڤەرکوزن و باری میونخمان نەکرد. من خۆم کاتم کردەوە بۆ سیتی باسێکم لێکرد ئەو چوار گۆڵی تۆمارکەی نا پرۆزانە کێ باسی کردو لە سەرکەوتنەکەی سیتی لە دێڕێ زیاتر. بۆیە ئەم سەرکەوتنە بۆ یوڤا بۆ چەندین حاڵەت گرنگ بوو، بۆ ڕکابەری چامپیۆنزلیگی، بۆ هێشتنەوەی ڕکابەری لە نێوان ئینتەر و ناپۆلی. بەڵام ئێمە لێرەدا باسی چەند خاڵێک دەکەم کە پێویستە ئینزاگی چاکیکە. بە جدی ئینزاگی گۆڕانکاریەکانی دیاریکراون، ڕاهێنەر نابێ بەم جۆرە بێ، ڕاهێنەر نابێ بەم جۆرە بێ. تۆ بە نمونە من پێت بڵێم، تۆ نەخاوەنی میسیت، نەخاوەنی کریسیانۆ ڕۆناڵدۆی، یا بۆ نمونە لە ئێستەی تۆپی پێیان نەخاوەنی ڤینیسیۆس جۆنیۆری، نەخاوەنی هالاندی، نەخاوەنی کیلیان مباپێی، کاکە نەخاوەنی لامین یاماڵی، کێی تر لە یاریزانە سوپەرە سوپەرەکان، نەخاوەنی با بڵێین ڕافینای ئێستەی، کە هەرچەنە ڕافینا زۆر بەو جۆرە نییە. جاوە ئێستا ئەو بە ڕافینا شتێکی ترم بیر هاتەوانێ. ئەنجا دوانیشتبوون دوێنێ شەواندەرانی ڕیاڵ مەدرید بەرگریشیان لە خۆیان، خۆ ناحەقیشیان نییە. خۆ ڕافینا و یاری لاس پاڵماس کە دانیشێنرێ، نازانم لاس پاڵماسە یاری لیگانێسە یاریەکیان دانیشێنرێ، پەلاماری حەکەمی چوارەمیشەیە و لە حەکەمی سێمیش تووڕابێ و 1001 قسەش بەبەر خۆیەوە کە داوەریە یەک کارتی زەردیاتێرە و داوەری یاریەکەی ڕیاڵ ئۆساسۆنا. ئێ ئەمانیش ناحەقیان نییە لە حەقی خۆیان داوای شت کرد. ئیتر بووە بە هەڵایەکی گەورە. ئێ بیلفعلیش وایە، وەڵا ڕافینایەتە دەرەوانێ بە ئاشکرا دیارە لەگەڵ داوەری چوارەمە هاتووریایەکی دنیانێتەوە، لەگەڵ لایمەنەکەی هاتووریایەکی دنیانێتەوە، تەنانەت فلیکوانیش پەلاماری هێندانیشێن، بەڵام داوەرەکەی یەک کارتی زەردیاتی کەویش تووڕەبوونەوە کە لە هەموو کاتێکا بێڕێزیکردن بە داوەر یاخود ناڕەزایی بڕین لە داوەر بە شێوەیەکی ناشرین یەکسەر کارتی سوورە، چونکە تۆ بۆت نییە و حاکمە، حاکمی یاریگای بۆت نییە ناڕەزایی بەرامبەر بە حاکم دەرببڕی هەرچۆنێ بێ. ناکرێ بۆ وایان چاو بنوقێنین و بۆمایان چاو بکەینەوانێ، ئەبێ لە هەردووشیا چاو کراوە بین. ئینتەر پێویستە گۆڕانکارەکانی دیاریکراو نەبێت، تۆم یاریزانانە و نییە بیت بیتە، یعنی هەموو یاریە دیمارکۆ دقی 63 بۆ دەرەوە، هەموو یاریە بەدلەکەی کەیکە یا تورامە دانیشێنرێ بۆ ئەو یا مەهدی تاریمیە دانیشێنرێ بۆ ئێ. دوێنێ شەو لاوتارۆ مارتینێز خراپترین یاری کرد، بۆ لاوتارۆ نابیتە دەرەوانێ؟ خۆ ئێمەش دەزانین لاوتارۆ گۆڵکاری ئینتەرە، لاوتارۆ کاپتنی ئینتەر میلان، بەس خراپترین یاری کرد لاوتارۆ. یعنی بەدلەکانی ئینزاگی دیاریکراوە، بەدلەکانی ئینزاگی زانراوە، زانراوە، زانراوە. ئێ کاکە میختاریان دەواز لە میختاریان بێنە تەواو. ئینتەر ئێستا بێ بۆ نازناوی گەورە هەوڵ بە، نەک دانیشێ بگەڕێتەوە دواوە هەر عینەن ڕیتم بەردەوام بێ. پێویستە ئینزاگی ئەمە چارەسەر کا و سوود لەم شکستە وەربگرێ بۆی کە ئەچێتە دۆخی چامپیۆنز لیگەوانێ، ئەچێتە دۆخی ڕکابەری چامپیۆنز لیگەوانێ. بابزانین. بارودۆخەکە چۆن ڕێگەکاتەوە، چونکە بمانەوێ و نەمانەوێ ئینتەر پێکهاتەی لە زۆر تیپی دیکەی ئەوروپا باشترە و ئامادەی زۆر زۆر لە تیپی دیکەی ئەوروپا باشترە و تیپێکی بەرچاویش نییە بڵێین بە ئامانج دەگیرێ وەکو ڕیاڵ مەدرید و بەرشۆنە ئەم تیپانەی تر مەترسی فیکەیان لەسەر بێ. بۆیە ئینزاگی دەبێ ئەم حاڵەتانە چارەسەر بکات. دەچمە سەر یاریەکەی بەرشەلۆنە و ڕایۆ ڤالیکانۆ و گرنگی ئەم یاریە بۆ بەرشەلۆنە و بەتایبەت یاری ڕایۆ ڤالیکانۆ کە ئەمساڵ بەرشەلۆنە و عقدەی یاریگای ڕایۆ ڤالیکانۆی شکان، بۆیە زۆر گرنگە لەم دۆخەی ئێستایا، لەم بارودۆخەی ئێستایا زۆر بە باشی خۆی بۆم یاری ئامادەکا و سەرکەوتنێکی تر تۆمار بکە. تێمە لای کۆمێنتەکان ئەگەر پرسیارێک گاتبێ. کاک کاروان سڵاو لە تۆ. کاک شا بالفعل وا بوو، ئەڵێ یاریی تالی بوو بە تامی ئینگلیزی، یاریی زۆر زۆر ناوازە بوو. کاکە ڕێبەند دەڵێ ئینتەر دەوری ئیتاڵیا بە. ئێستا باسی گرنگی سەرکەوتنی بەرشلۆنە کەم لە یاریە شەودا. کاک مەسرور سڵاو لە تۆش. لیڤەر دەیتوانی جیاوازی خاڵەکان زۆر زیاتر بکات، کەس نەیگاتێ بەڵام خۆی خاڵ دەست داوە. لیڤەرپوڵ یانزە یاریزانی پێیە ماماکۆ، ئەم یانزە یاریزانە لە ڕۆژی خۆیانە نەبن ئۆتۆماتیکی لیڤەر ناتوانین کە یعنی بەدلەکانی لیڤەرپوڵ ناتوانن ئەو جیاوازیە دروستکەن. ئێ گۆڕانکاری یاخود جیاوازی بە بەدلەوە کرێ، بە کورسی یەدەگی باشەوە دەکرێ. کاک ڕێبەند دەڵێ بە ڕای من لیڤاندۆڤسکی یەدەگ بێ باشترە وەک لە سەرەکی. کاک پێشڕەو سەرکەوتنی یوڤە بەرامبەر ئینتەر دەبێتە مەترسی بۆ گەڕانەوەی کێبڕکێکردنی ئینتەر و ناپۆلی، هێشتان خول زۆری ماوە، ئێمەش چێژ لەو ڕکابەریە وەردەگرین. کاک دارا سڵاو لە تۆش. کاک هاوکار تۆتنام بە گەڕانەوەی یاریزانە پێکراوەکانی دەگەڕێتەوە پلەکانی سەرۆک و بەرامبەر مانچستەریش بینیمان بە گەڕانەوەی دووسی یاریزان ئاستی یانەکە گۆڕاوە و دوورخستنەوەی ڕانەر ئەنجی خراپە چونکە یاریزانە سەرەکیەکانی پێکان بوون. بیلفعل هیچ تیپێک هێندەی تۆتنام یانزە یاریزانە سەرەکیەکەی تووشی پێکان نەبووە، بە لێشاو یاریزانەکانی تووشی پێکان بوون، ئەمەش دۆخێکی ئێجگار قورسی دروستکرد، بە جۆرێک وای لێهاتبوو لە گۆڵپارێز و چوار بەرگری و ئیرتیکازەکەشی تۆتنام یاری تیابوو هیچیان یاریان نەکردووە. ئەو سەرنجەی کاک هاوکار تەواوە. سڵاو لێوە هاوڕێیانی ئەزیز، خولی ئینگلیزی بۆ لیڤەرپوڵ کۆتایی هاتووە، هاوڕێیان وا دەڵێن. ئەوەی ماوە بۆ پلە یەک و پلە دوو پلە سێ. ئاستی تۆتنام چۆن بوو لە یاریەکەی مانچستەر یونایتد؟ کاکە ژیار ئاستێکی باشی هەبوو تۆتنام، بەڵام ئێمە چاوەڕێی تەواوی یاریزانە پێکراوەکانین بگەڕێتەوە. کاک یادگار ئەڵێ زۆر زۆر دەمێکە یاری وا بە چێژم نەبینیوە گەوەی ئەمشەو. ئەخر من کێشەم لەگەڵ ئەوانەیە، زۆر هاوڕێم هەیە ئەڵێ کوڕە خولی ئیتالی کەی خولە دانیشین سەیرکەین. بابە تۆ دانیشتووی بەس سەیری ئەم شەڕی حەکەم و فیکەی حەکەم و ئەمە پەنارتی بوو ئەمە پەنارتی نەبوو ئەمە کارتی سوور بوو ئەمە کارتی زەرد بوو. وتم کاکە تو سەیری خولی ئیتالی ناکەی چۆن هەڵسەنگان دەکەی؟ جا ئێستا زۆر بە زۆری ئەوانەی کە یعنی زۆر کەسمانەیە لە من زۆر بە جدی ژەم قسەیەکەم زۆر کەسەیە لەو کەسانی لە ناو social media نان و خۆشیان بە شیکەرەوە دەزانن و خۆیان بە کەسانی پسپۆڕی ناو بوارەکە دەزانن بڕوا بکەن نەک سەیری خولی ئیتالی ناکا سەیری هەموو یاریەکیش ناکا هەر بە ئەپەکەی سەیرێکەکا نەتیجەی یاریەکە چۆنە ملەخەسێ وەرەگرێ لە پەیجێکەوانێ و بارودۆخێ وەرەگرێ لە پەیجێکەوانێ و بابەتێکی لەسەر نووسێ و بڵاوێ کاتەوە یا قسەی لەسەرەکە ئەگنا من تەحەداکەم وردەکاری یاری لای زۆربیان نیە هەمووی بۆ ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە ئازان بەس بەس سێ یاری ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە سەیرینەوە دەقەکەیەکەن کەمیان تیایە کە سەیری هەموو یارەکان بکەن. کاک ئیدریس ئێستا باسی یاری بەرشلۆنە ئەکەم بە ئیسراحەت برا گەورەکەم. یاری لیڤەرپوڵ یاری داهاتووی ئیتیحادە لەگەڵ مانچستەر سیتی. بەڵێ یاری جارێ ئەستۆن ڤێلاکە ئەنجا چێ یاری ئیتیحادەکە. چوارشەممە یاریی پێشخراوەکە لەگەڵ ئەستۆن ڤێلا دوای دەچێتە یاریگای ئیتیحاد. بەڕاستی یاریی بە چێژمان بینی، ڤان نیستەرۆی عەیبی نەبوو نەتیجەکانی بۆ مانچستەر، نامەوێت قسە لەسەر مانچستەر کەم ببورن کاک یادگار واز لە ناوهێنان بێنە. کۆڵۆموانی ئەم شەو بوو بۆ میسی. وەڵا کاک محسین گیان من بە شانازیەوانێ تقریبا وا 18 ساڵە لەسەر شاشەم هەموو کات باسی ڕیاڵ مەدرید و بەرشۆنەش ناکەم، چ کات وەختی بەرشەلۆنە هات باسیەکەم، چ کات وەختی ڕیاڵ مەدرید هات باسیەکەم، کاتەکانی تر هیچیش باسی ناکەم، نە لە social media م نە لە پلاتفۆرمەکانمەوانێکە لە فەیسبوک و لە کاونتەکانی خۆمانێ نە لە دۆخەکانی تر. ئەو خۆتانن واکەن، ئەوە خۆیانن کەواکەن کە بەس لە ڕیاڵ مەدرید و بەرشۆنە بچووکیکەنەوە. ئەسڵەن من ئەوە هەر ڕەتەکەمەوانێ. کاک کارزان سپاست دەکەم. کاک ڕێبەن جارێ دیار نییە ڕیاڵ مەدرید بەرامبەر کێ یاریەکە بەرشۆنە بەرامبەر بە کێ یاریەکە چونکە دوای گەیشتنی پاشکۆ یەکلا بێتەوانێ بەرشەلۆنە بردنەوەی دەست خول لە دەستی خۆیەتی. کاک شاخەوان باسی میلانمان کردووە چۆن باسمان نەکردووە؟ باسی میلانمان کردووە لە کاتی خۆیان و سبەینێش باسی میلان دەکەینەوانێ من کاتەکانم وەکو خۆی بۆ هەموو تیپەکان نامەوێت درێخی لە هیچ تیپێ بکەم. کاک هیوان بەسەر چاو بەڵام ئەکاونتی پەیام تێیدایە بەسەر چاو ئیشەڵا پەیجەکەش بەشێکی زۆری بەرنمەکان شەیرەکە پەیجی خۆشم بەرنمەکان شەیرەکە دێمە سەر یاری بەرشەلۆنە و ڕایۆ ڤالیکانۆ سیرکە دەزانین بەرشەلۆنە لە ئێستادا نەک سەرنجی بە تەنها ئیسپانیا، نەک سەرنجی هاندەرەکانی، سەرنجی کۆی گشتی جیهان و ئەستێرەکانی جیهانی بەلای خۆیدا ڕاکێشاوە بەم پێنج شەش یاریەی ڕابردووی کە ئەنجامی داوە. زۆربەی زۆری یاریەکان لە چوار گۆڵ کەمتری تۆمار نەکردووە. واتە بەرشەلۆنە هێڵێکی هێرشبردنی تۆقێنەری نیشانداوین. و جگە لەوە هێڵێکی بەرگری نیشان ناوین کە ئێمە هەمیشە تێبینیمان لەسەریە بەس بە لەبەرچاوگرتنی ئەنجامی هێڵی هێرشبردن باسی کێشەکانی هێڵی بەرگری ناکرێت. خاڵێکی گرنگ هەیە لە تۆپی پێ ئەگەر بزان سروشتی تۆپی پێ بەم جۆرە بووە تۆ کاتێک براوەی کاتێک سەرکەوتووی کە سوود لە شکستی ڕکابەرەکانت وەربگری سوود لە کەوتنی رکابەرەکانت وەرگری. ئێستا بۆ نموونە ئێمە ئەمساڵ بەرشەلۆنە و یاخود ریال مەدرید و ئەتلەتیکۆ مەدرید لە هەموو شتێکا پێکەوە یەکسان بوون، هەردوو یاریەکان بە یەکسان بوون کۆتایی هات. ریال مەدرید لە یاریگای خۆی بە بەرشلۆنە دۆڕا، بەرشەلۆنە لە یاریگای خۆی بە ئەتلەتیکۆ مەدرید دۆڕا. ئەو یاریی کە ماوە ریال مەدرید دەچێتە ناو بەرشەلۆنە، ئەتلەتیکۆ مەدرید ئەتلەتیکۆ مەدرید میوانداری لە بەرشلۆنە ئەکا، بەرشلۆنە دەچێتە ناو ئەتلەتیکۆ. واتە کاتێک ئەم خاڵ لە دەست دەدات لێرەدا تۆ دەبێت ئەم دەرفەتە بقۆزی تاوانێ سەرکەوتنی تیا تۆمارکەی حەزەرەن ئەگەر لە یارەکانی خۆشتا چونکە هەر کەوتنێکی تری تیپەکانی تر تۆ مۆقیفەکە بۆ خۆت ئیستیغلالکە ئەگەر لە ڕوبەڕوبوونەوەی خۆش یا تۆ شکستت خوارد ئەو کاتە تۆ بێ کێشەی ئەو کاتە تۆ هیچ کێشەیەکت نییە بۆی کە بیتە پاڵەوان. ئەمە ئەم خاڵە گرنگەیە کە بەرشۆن ئەمشەویشی لەسەر کە وەکو هانزی فلیکیش ئاماژەی پێ وتی من زیاتر لە ڕووی دەروونیەوە یاریزانەکانم بۆ یاری ڕایۆ ڤالیکانۆ ئاماژە کردو و یەکێک لەو ئامۆژگاریانەی کە پێم داون محازەرانەی پێم داون ئەوەم پێداون کە بە هیچ جۆرێ قسە لەگەڵ داوەرا نەکەن. هانزی فلیک قسێکی زۆر زۆر جوانی کرد. جا ئەگەر ئێوە بینەری وەرزشەکان بووبن من خۆم یاری تۆپی دەستیشم کردووە و خوێندوشمە یاری تۆپی دەست یانی هانز فلیک زۆر جوان ڕوونی کردووە وتی من هەمیشە سری یاریەکانی تۆپی دەست دەکەم وتی لە تۆپی دەستەوە فێر بووم بۆ قانونی تۆپی دەست چۆنە داوەر کە فیکەی لێیە یەکسەر تۆپ لە دەستی کێ بێ یەکسەرە بێ تۆپ لە عەرزەکە دانێ یەکسەرە بێ تۆپەکە دانێ مناقەشەکردن نییە ئەمە وابوو ئەمە وا نەبوو بچی تەفاسیل وەرگریت و نازانم چی زۆر مناقەشەکەی ڕێک دوو دەقە بۆ دەرەوە نییە یەکسەر دوو دەقە دەرەچی دە دوو دەقە تیپەکە و بە نەقسێکەوە یاریەکە پرس نییە ئەمە ئاوتی چیە بۆ ماوتی چیە بوو یەکسەر تۆپەکە لە جێی خۆدانی ڕاکەیتەوە بۆ دیفاعی هیچ نە سەرزەنشتکردنی تیا نە مناقەشەی تیا نە وتافی تیا جا بۆ فێربوون قسەکەی هانزی فلیک زۆر تەواوە یاری تۆپی دەست یاریزان زۆر باش فێر دەکە کە مناقەشە لەگەڵ حەکەما نەکە چونکە یاری تۆپی دەست بەو جۆرەیە مناقەشەکردنی حەکەمی تیا نییە هەم ناقەشە کرد دوو دەقە بۆ دەرەوە وتی محازەرەیەکم داوە بە یاریزانەکان کە بەی جۆرە مناقەشەی حەکەم نەکەن ئەمە شتێکە لە ڕووی دەرونیەوە تیپەکەمانداکە بەڵێ بەرشەلۆنە لە پێشترە زۆریش لە پێشترە لە بردنەوە لە ڕایۆ ڤالیکانۆ بەڵام ئێمە بیرمان نەچێت ڕایۆ ڤالیکانۆ ئەم ساڵ شەشەمە لە لیگا و یەکێکە لە تیپە ئیزعاجەکانی لیگە یەکێکە لەو تیپانەی کە ناوێکی بچووکە بەڵام بە گەورەی لە یارەکانە دەردەکەوێت ئێوە یاری ڕیاڵ مەدید بینیتان چۆن گەڕایە و ڕیاڵ مەدید پێش کەوت چۆن پێش ڕیاڵ مەدید کەوت دوای ڕیاڵ مەدید پێشی کەوت دوای گەڕایەوە کۆڵی نەدا کە نزیکیش بوو لە تۆمارکردنی سەرکەوتن بۆیە بە هەمان ڕیتم و بە هەمان دۆخەوە ڕایۆ ڤالیکانۆ دێتە یاری ئەم شەوانێ لە هەمان دۆخدایە و ڕاستە یارەکە یاریگای بەرشەلۆنەیە و بەڵام بەرشەلۆنە سترێسی دوو سترێسی لەسەرە بە بڕوای من دوو سترێس یەکەم سترێس. ئەمساڵ یاخود ئەم هەفتەیە نابژیوانەکان بەرامبەر بە ڕیاڵ مەدرید، بەرامبەر بە ئەتلەتیکۆ مەدرید، بەرامبەر بە ڕیاڵ سۆسیداد زۆر خێرا بڕیاردەر بوون. یەکسەر کارتی سووری دراوە بە ڕووی یاریزانەکانە. ڕیاڵ مەدرید خولەکی 35 کارتی سووری یاوە، ڕیاڵ سۆسیداد خولەکی 10 کارتی سووری یاوە، ئەتلەتیکۆ مەدرید خولەکی 7 کارتی سووری یاوە. بۆیە ئەو محازەرەی هانزی فلیک زۆر زۆر گرنگە بۆ یاریزانەکان کە دوور نییە ئەمشەو بەرشەلۆنە فشاری ئەمەی لەسەر بێ. یعنی داوەرەکانی ئیسپانیا کاریزماییەکیان بۆ بگەڕێتەوانێ ناکرێ ئەم کەناڵ راپۆرتت لەسەر بڵاو بکاتەوە ئەم داوا بکە وەڵا لە لیگە بکشێرەوە بچۆرە خولی پریمەرلیگەوە بەشداری بکە و ئەم قسە باق و بریقانە بۆیە بەرشەلۆن لە مەترسیەوەی لەسرە ئەبێ لەمڕۆوە ئامادە بێت چونکە دوور نییە ئەمە بەر بە بەرشەلۆن یعنی تەمبێکردنەکەش بەر بەرشەلۆنەکەوێت چونکە بە دووری نەمەزانن ئەم کارتە سوورانە ئەم ڕەتفعلانە بەرامبەر ئەم تیپانە بۆ بێ کە تەمێ بن. ئەتلەتیکۆ مەدرید قسەی لەسەر حەکەم کردووە خولەکی حەوت کارتی سوور. خۆ ناڵێم کارتە سوورەکە ناتەوە یا ناڵێم کارتە سوورەکەی بێلینگام ناتەوە نە بەڵام ئەکرێ چاوپۆشی لێ بکرێ ئەم کارتە سوورە نەیرێ بە تایبەتی گەر تۆ تیپێکی خوازراو بی. بەس کاتێک تۆی بۆڵە بۆڵەکەی فشارەکەی لە کەسایەتی داوەرەی وەکوی سیمیۆنی کە باسی کرد وەڵا 100 ساڵ ئێمە زانین ریال مەدرید چی کردو دەبڕۆ باجەکەی بە یا ریال مەدرید کەناڵەکەی دانیشتووە هەرچی حەکەمە ئینەکە ئەمە وای کردو ئەمە وای کردو ئەمە وای کرد دەبڕۆ باجەکەی بە. بەرشەلۆنە باشە ئێستا کەناڵشتی نەماوە. بۆیە دوور نییە یعنی بەرشۆنە یەکەم سترێس کە لەسەری تێمێتی، دووەم سترێس ئەو فشارەیە لەسەر یاریزانەکان کە لە ڕووی لایەنی دەرونیەوە، چونکە ئەم شتە لا ئیرادیە، لە ڕووی لایەنی دەرونیەوە هەموو کات حەماسەتی سەرکەوتن، حەماسەتی سەرکەوتن ناتگەیەنێ بە سەرکەوتن، چونکە ڕەنگە ئەو حەماسەت و گرینتایە بە هەڵە بەکاری بێنی لە یاریگا. ئەو چێژەی کە تۆ یاخود بۆ نمونە ئەو حەماسەتەی کە تۆتە بۆ سەرکەوتن لەم یاریە دەستەبەریکەی ڕەنگە بە هەڵە بەکاری بێنی، سترێسێکت بۆ دروستکە لە یاریەکە وەکو پێویست نەبێ. بۆیە بە قەناعەتی من بەم جۆرەیە هانزی فلیک ئەبێ ئەمشەو یاریزانەکانی بەرشەلۆنە تەنها لە ڕووی دەرونیەوە ئامادە بکە، چونکە بەرشەلۆنە تیپێکە ئێمە لە مانگی دوای مانگی هەشت، مانگی نۆ، مانگی 10، مانگی 11، مانگی 12، مانگی یەک، مانگی دوو، ئێمە حەوت مانگە لە یاریین. بەرشەلۆنە ئێستا پێویستی بەوە نییە بڵێ ئەم تۆپە هەڵە بۆی و ئەم تۆپە هەڵە بۆی و ئەم تۆپە هەڵە بۆی و یەڵە تۆ بچۆی و تۆ تەواو حەو مانگ هەشت مانگ ئەم تیپە پێکەوە کارەکەن وەریان گرتووە. ئەمە ئێستا چی گرنگە؟ لایەنی دەروونی، ڕوونکردنەوەی یاریەکە لەوەی کە چۆن زاڵ بی بەسەر ئەو فشارانەی کە دێتە ڕێ، ئەو حاڵەتانەی کە دێتە ڕێ و ئەو هەڵەی کە ڕیاڵ مەدرید و بیلینگام و باریۆس و ئەتلەتیکۆ مەدرید و یاریزانانی ڕیاڵ سۆسیداد کردیان تۆ دووبارەی نەکەیتەوە ئەمشەو، ئەو هەڵچوونە نەکەیتەوانێ، چونکە ڕەنگ نییە بۆ تۆش تەسامح بنوێنن. ڕەنگە پاڵپشتییەکیان وەرگرتبێ ئەم داوەرانە کە بۆیە سەونە جەریئن لە بڕیاردان. ئەگینا ئەمە پێشتر شتی زۆر لەوە خراپترمان بینیوە، ئەم داوەرانە کارتی سووریشیان بەکار نەهێناوە. کاکە وەڵا من یاریزانم بینیوە بە چەپۆ گیاوێتی لە یاریزانی تر، یاریزانم بینیوە کە لە حەکەم تووڕە بووە لە یاریزانە گەورەکان، یعنی هەر ئەوە بوو نازانم یعنی بە شێوەی ناڕزای بەرامبەر حەکەمەکە دەربڕیوە، سوکایەتی پێکردو هیچیش نەبووە، کەسیش کارتی نەیاوەتێ. بەس ئێستا بەرامبەر ئەمانەی ئێمە دڵخۆشین بەمە. من حەز دەکەم هەچ یاریزانێ ناڕەزاییەکی لە ڕادە بە دەری دەربڕی لە یاریگای ڕێک داوەر کارتی سووری باتی، لەبەرو داوەر حاکمی ناو یاریگایە، حەج بڕیارێک دەدات تۆ پێویستە ڕێز لە بڕیاری حاکم بگری. کاپتنت دەیە با بچێ مناقەشەی لەگەڵا بکا پێش ڕووداوەکە، بەدەر لەوە تۆ بۆت نییە مناقەشەی کەی. بۆیە ئەم سێتانە لەسەر بەرشەلۆنەیە. گرنگە هانزی فلیک ئەمڕۆ لە لایەنی دەروونی و تیپەکەی ئامادەکە. بەرشەلۆنە هەموو ئامادەییەکی تیایە بۆ بردنەوە، هەموو توانایەکی تیایە بۆ بردنەوە و هەموو چانسێکی شیاتۆتە بەردەم بۆی کە پێشەنگی لیگە بگرێتە دەست، بەڵام رایۆ ڤالیکانۆش رکابەرێکی قورسە. بۆیە هیوادارم تۆپی پێ هەمووی وەکو یەک ببینرێت و ئێمە بتوانین سوودێک بە هەمووان بگەیەنین. سبەیش چامپیۆنز لیگ دەبێت. خواتان لەگەڵ.